مامۆستا میان فەرەج، بەڕێوەبەری قوتابخانەی بەمۆی بنەڕەتی. لە قوتابخانەکەمان سیستەمی سۆلار دانراوە، یەکێکە لەو سیستەمانەی کە تا ڕادەیەکی باش سوودی لێ وەرئەگیرێت، چونکە کێشەی کارەبا یەکێکە لەو کێشانەی کە ڕووبەڕوومان ئەبێتەوە. لەم سیستەمەیا ڕووبەڕووی ئەو کێشانە نابینەوە، کارەبای بەردەواممان هەیە و لە ڕووی ژینگەیەوە ئێمە ئەتوانین بڵێین لایەنی باشی ئەم سیستەمە لە ڕووی ژینگەیەوەیە، چونکە هەموومان ئەزانین پاشماوەیەکی نییە کە بۆ نموونە دووکەڵە، بۆ نموونە هەر پاشماوەیەک بێ کە ژینگە پیس ئەکات. دەستخۆشیان لێ ئەکەین، سوپاسیان ئەکەین هەستان بە دانانی ئەم سیستەمە، چونکە بە شێوەیەکی گشتی سوودی لێ وەرەگرێ بۆ قوتابیان و بۆ مامۆستایان، بە تایبەتی لە هۆڵی کۆمپیوتەر، چونکە هۆڵی کۆمپیوتەر یەکێکە لەو کێشانەی کە قوتابی ئیشی لەسەر ئەکات، کە کارەبا ئەبڕێ ناتوانێ وەکو پێویست سوود لە کاتەکە وەربگرێ، سوود لە ئەو کۆمپیوتەرە وەربگرێ کە لەبەردەستیایەتی و ئیستفادەی لێ بکا. بەڵام لەم سیستەمەیا لەبەر ئەوەی کێشەی بڕانی کارەبا نییە، قوتابی بە شێوەیەکی گشتی ئەتوانێ سوودی لێ وەربگرێت و سوپاسیان ئەکەین و دەستیان خۆش بێت. هەموومان ئەزانین کێشەی کارەبای نیشتیمانی لە وڵاتی ئێمە کێشەیەکە کە ڕۆژانە ڕووبەڕووی ئەبینەوە، لەبەر ئەوە لەم سیستەمەیا کارەبا نابڕێت و لە ڕۆژانی زستان ئێمە ئەو دەوامانەی کە ئەکەوێتە دوای نیوەڕوان هەمیشە قاعەکانمان، هۆڵەکانمان، پۆلەکانی خوێندنمان تاریکە، یانی کاتی وا هەیە قوتابی ناتوانێت ئەوەی کە لەبەردەستایەتی بیبینێت، لەبەرئەوە ئیسفادێکی زۆر زۆری لێ ئەکرێ بۆ ڕۆژانی زستان، ئەو دەوامانەی کە ئەکەوێتە دوای نیوەڕوان و ڕۆژی هەور و بارانە و ناتوانین وەکو پێویست کارەبا دابین بکەین، کارەبای نیشتیمانی، ئەم سیستەمە کارەبای بەردەواممان بۆ دابین ئەکات و ئەو کێشانەمان بۆ چارەسەر ئەکات. لە ڕووی ژینگەیەوە هەموومان ئەزانین بۆ نموونە دووکەڵ یەکێکە لە پاشماوەکان کە تێکەڵی هەوا ئەبێت و ئەبێ بە جۆرەها نەخۆشی، پاشماوەی ترمان هەیە کە تێکەڵی ئاو ئەبێت، تێکەڵی خاک ئەبێت، بەڵام ئەم سیستەمە بە پێچەوانەوە هیچ پاشماوەیەک بەجێ نایەڵێت. جێگەی دڵخۆشییە کە ئەتوانین بڵێین ئەگەر دابنرێ لە هەموو قوتابخانەکان، نەک لە قوتابخانە، لە هەموو شوێنەکان دابنرێت و پشتی پێ ببەسترێت، من وای بۆ ئەچم کە ژینگەشمان بەرەو پاکتر ئەچێ، نەخۆشی کەمتر ئەبێتەوە، سوودێکی زۆر زۆری لێ ئەبینرێت ئەگەر بە شێوەیەکی بەردەوام ئەمە ئیشی لەسەر بکرێت و لە شوێنەکانی تر بە شێوەیەکی گشتی دابنرێت و ئیسفادەی لێ ئەکرێت.